تی مامۆسایانی کوردستان دروستکردنی یەکەی نیشتە جیابوونی بۆ مامۆسایانی کەرکووک ڕاگەیاند بۆ ئەو مەبەستەش یەکێتیەکە داوا لە مامۆسایانی ئەندام دەکات ڕۆژی هەشتی ئەم مانگە سەردانی لقەکە بکەن بە مەبەستی وەرگرتن و پڕکردنەوەی فۆرمی یەکەکە. لقی کەرکووکی یەکێتی مامۆسایانی کوردستان ڕای دەگەیەنێت بۆ یەکەمین جار دابینکردنی یەکەی نیشتە جیابوون لە پارێزگای کەرکووک بۆ مامۆسایان چووەتە بواری جێبەجێکردنەوە. داوال لە مامۆستایانی ئەندام بوو یەکێتیەکەش دەکات لە هەشتی شەشەوە سەردانیان بکەن بە مەبەستی وەرگرتن و پڕکردنەوەی فۆرمی یەکەی نیشتە جێبەوەکانیان. تواندرا واژۆی یەکەی نیشتە جێبوون بۆ مامۆستایان کە 200 خانوو بوو کرا و ئەم واژۆش دوای کردنی واژۆکە ئێمە وەکو لیژنەیەکمان پێکهێنرا لە سکرتاریەت و لە لێق بۆ جێبەجێکردن و تەوزیعکردنی فۆرمەکان. بۆیە لێرەوە ڕایەگەیەنی کە ڕۆژی تەوزیعی فۆرمەکان لە 8 مانگەوە دەست پێئەکات تا 25 مانگ. بۆیە داوا لە سەرجەم مامۆستایانی قەزای کەرکووک دەکەین ناو کەرکووک کە بێن لە 8 مانگەوە فۆرمەکان ڕاستەوخۆ لە لقی یەکێتی مامۆستایان وەربگرن یان لەڕێی بەڕێوەبەری قوتابخانەکان و دواتریش بە پێی خاڵ و کە سوودمەندیش نەبوو بێت. کارگێڕێکی لقی کەرکووکی یەکێتی مامۆستایانی کوردستانیش ڕای دەگەیەنێت وەک یەکەمین قۆناغ 200 خانوو دروست دەکرێن و لە ئێندەشدا بە هاوکاری ئیداریی پارێزگای کەرکووک تەواوی مامۆستایان یەکەی نیشتە جێبووی خۆیان دەبێت. لێرەوە مامۆستایان دڵنیاکەمەوە کە ئەم پرۆژەیە ڕاستە یەکەم هەنگاومانە یەکەم پرۆژەیە، بەڵام دوا پرۆژە نابێ لەبەرەوەی جەنابی پارێزگار کە سەردانمان کردووە بەڵێنی پێداوین لە دوای تەواوبوونی ئەم پرۆژەیە 52 زەوی تری بۆمان داناوە کە ئەوەش ئەچێتە پرۆژەوە و وای لێدێت لە دوایە سەرجەم مامۆستایانی کەرکووک ئەندام لە یەکێتی مامۆستایان سوودمەند دەبن لەم پرۆژەیە و دەبن بە خاوەن یەکەی نیشتە جێبوونی خۆیان. بە پێی ئەو زانیارانەی دەستکەناڵی ئاسمانی کەرکووک کەوتووە خانوەکانی مامۆستایان بە کواڵیتی بەرز و بە بڕی 60,000 دۆلار و بە قرزی درێژخایەن بەو مامۆستایانە دەدرێت کە ئەندام یەکێتی مامۆستایان بن و سوودمەند نەبوو بێتن خزمەتیشان 8 خاڵ بەرەو سەرەوە بێت. دەریا کامەران، کەناڵی ئاسمانی کەرکووک. بە مەبەستی بەرز ڕاگرتنی ساڵیادی دامەزراندنی یەکێتی نیشتیمانی کوردستان فەرمانگەی تەندروستی کەرکووک ئاهەنگێکی